ئەم streak ە ماڵی خەڵکی وێران کردوە، شەو ئەندۆمیە خوا streak ەکە ئەنێرێ. باوەڕکە من. دەکەی لە کۆڵ بێتەوە بە هەمان شێ account ی fake ی دروست کردووە، قسەی لەگەڵ مێردەکەیا کردووە، سەوتی خۆی گۆڕیوە، ڕەسمی نەشیاوی بۆ مێردەکەی ناردووە تا بێزاری. زۆر بەرنامەتر، زۆر پێشکەوتووتر لە ڕووی کامێرە، لە ڕووی quality، لە ڕووی safety. ئێمە تازە کەوتینە ناو ئەو کەتوار و واقعەی کە هەیە، کۆمەڵگەی کوردیش وەکو باقی کۆمەڵەکانی تر بەدەر نییە لە ئەم واقعەی کە سەپێنراوە، نەک بە ویستی خۆی هێنابێتی. چۆن لە ڕابردووە ئەوروپییەکان خۆیان بە تەنیا ئەزانی، وتیان با ئێمە میکانیزمێک بدۆزینەوە بۆی لە تەنیایی پارێزان، social media یان هێنا. دواتر کاتێک کە لاوێکی کورد لە هەر ڕەگەزێ بێ پەیوەندیەکی کرد بۆ ئەوان ڕاستەخۆیان لەسەر خەت بوون، ئەوان گوت بۆچی یا کاک یەکسەر add ەکەی accept دەکرد، ئەی وەڵای من هەر تەنیا مەوێ قسە بکەم لەگەڵ تۆیا. بەم شێوازە ئالوودەبوونی تاکی کورد دەستی پێکرد تاکو گەشتەوەی قۆناغەکان هەموو ئەو پرۆسەیە کە بڵێن step انی کە هەبوو ئێمە لەگەڵ بردمان. گەر ئافات و مەترسی و کاریگەریەکانی بۆ تاکێکی ناهۆشیاری سەڵت ڕێژەیەک بێ، ئەوە بۆ کەسێکی متەئەهیل دوو هێندە، کەسێکی کە هاوسەردارە دوو هێندەیە، چونکە ئەو کاتە بابەتی ناپاکی خێزانی، ناپاکی هاوسەرگیری دێتە کایەوە و بێگومان مادەکەشی قورسترە و جگە لەوەی کە مادەی عقوبات ئەیخواتەوە. بە داخیشەوە ئەو ڕێژەی کە تۆمار کراوە لە هەڵە بەکارهێنانەکان وەکو لایەنە پەیوەندارەکان ئاماژەی پێ دەکەن زیاتر لە 6000 زیاترە لە خلالی یەک مانگیا، کەواتە لە خلالی 6 مانگی ڕابردووە چەندین هەزار تاوان تەنها سکاڵاکار، جگە لەوەی کە سکاڵا لێکراو دیسان ئەگەر بۆ نمونە تەڕەفی سێیەمی تیانە بێت، ئەوەی تر بۆ خۆ بزانە چەندێک بەم معضلەیەوە موبتەلان. ئەوەی کە کردت ئایا تا چەند کۆمەڵگەی کوردیە تۆ بە ئینسجام کار لەگەڵ ئەم دیاردە نامۆ نانامۆ و ئاشنایی کە هەیە؟ ئێمە ئاشنا بووینە لە 2000ەوە بە تەواوی بڵێن ئینتەرنێت، کە تۆڕی ئینتەرنێت هاتووەتە کایەوە پێوەی ئاشنا بووە کۆمەڵگەی کوردەواری، بەڵام مامەڵەیەکی تەندروست نەکراوە بە ڕەهایی لەلایەن هەموو تاکەکانی کۆمەڵگەکەمانەوە. جا من حەزەکەم باسی ئەو بکەم ئەو هۆکارەکان چییە، یعنی بۆچی تاوەکو ئێستاکە ئێمە نەمانتوانی مامەڵەیەکی تەندروست بکەین لەگەڵ ئایا لەگەڵ تەواوی ئەو سیستەمە ئەلکترۆنیانەی کە هەیە؟ من لێرانە چەند خاڵێکم ئاماژە پێ کردووە. کاتێک کە لە ڕابردووە دایک و باوک ئەچوون مەسەن ژووری میوانیان ژووری نووسنیان لەگەڵ مناڵەکانیان جیا کردەوە، مناڵەکە ئەمە بۆی پەروەردەیەکی تەندروست بێت و ئەو مەسەلەن واقعی کە ئەو گوزەرێت ئەم پێی ئاشنا نەبێت. بەڵام ئەزانی مناڵەکە کە کاتی دەرگەی لێداخە هەزاران ژووری نووسنی ناشیاو ئەهێنێتە ناو غورفە تاریکەکەی کە ئەوانیش لە خۆشی داخستووە لەوانیش داخستووە. ئەمە واکە جگە لەوەی کە تۆ یاخود هەر تاکێک ئەکەوێتە ناو کەتوارێکی ناهەموار و ناساز و زۆر زۆر نالەبار و نەشیاوە، لە هەمان کاتا کاریگەری بێت لەسەر فاکتەری هزریمان، لەسەر هۆست و سۆزمان، لەسەر پێڵێن emotional behavior ڕەفتارمان و هەروەها تەنانەت لەسەر کۆی دەروونی هەموو تاکان. و دواتریش ئەم ئیبتیلا بوونە وەکو ڤایرۆسێک تەشەناکە و disperse ە بێت و ئەچێتە ناو هەموو جومگەکانی ژیانمانەوە و مەترسیەکە ئەوها تۆخ ئەبێتەوە، ئەوها قوڵ ئەبێتەوە کە ئیتر وای لێ دێ معالەجەکردنیشی زۆر زۆر دژوار ئەبێت. بۆیە زۆرترین کەیسەکانیش کە ئێستاکە بەرجەست یاخود با بڵێن available و متاح و چۆن بڵێ هەبوون لە ناو دادگاکاندا ئیلا مرتبط و هاوپەیوەندە بەم بابەتەوە. ڕەوشتی تەواو. یەعنی تەسەور کەن ئێمە وەکو پارێزەر ئەزانین لەناو دادگایە. خۆمان بپارێزین نەیکەینە سەر تۆڕە کۆمەڵایەتیەکان. چ سوودێک بە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەکەین بە پێچ؟ سەبارەت بەم سیمینارە کە تیایا بووین، سیمینارەکە باسی ئەوە ئەکات ئەو لێکەوتانەی کە بەهۆی خراپ بەکارهێنانی social media و کاریگەریەکانی لەسەر شیرازەی خێزان. ڕاستەکەی لە دادگاکانە کەیسێکی زۆر هەیە کە social media کاریگەریکی زۆری هەیە لەسەر تێکدانی شیرازەی خێزان، بە تایبەتی ئەو کەسانی کە هۆشیارێکی باشیان نییە لەسەر ئەم بابەتە. مەسەلەن دۆسیەی وا هەیە کە شتێکی وای تیا ڕوونەیاوە، مەسەلەن گەنجە نازانێت بڕوات بۆ کوێ، نازانێت بزەبت هەڵەیەکی کرد و هەڵەکەشی لەوانەیە ئەوەنە گەورە نەبێت، بەڵام ئاستی هۆشیاری ئەم گەنجە کە 13 ساڵە، 14 ساڵە، 15 ساڵە، ئاستی هۆشیاریەکەی ئەوە نییە، چوارچێوەی مێشکی ئەوە نییە. ئەترسێت ناوێرێ بچێت لای ماڵەوەی باسکە شتەکە گەورەتر ئەبێ بۆیە بەڕای من ئەم سیمیناراتانە زۆر زۆر باشە هۆشیاری بڵاو بکرێتەوە بۆ ئەو کەسانی کە تەمەنێکیان هەیە ئاستی هۆشیاریان بەرز نییە کە هێڵی گەرم هەیە ئەتوانرێت پەیوەندی پێوە بکرێت دادگاکان هەیە مەرکەزەکان هەیە ئەتوانن ڕووی تێ بکرێت و سکاڵای خۆیانی تیا تۆمار بکەن ئەمە سەبارەت بە ئەو کەسانەی کە ئاستی هۆشیاریان وەکو پێویست نییە و تەمەنیان گەنجە. ئێمە case مان لابووە هاتووە ئەڵێ من خێزانەکەم لە PUBG یا لەگەڵ پیاوی کەیە یاری ئەکا و لەگە پیاوی کەیە قسە ئەکا ئەوەی پێ قبوڵ نییە یەت داوای جیابوونەوە ئەکا یاخود بە هەمان شێوە ئەڵێ مێردەکەم ئاگام لێیە ئیهتیمام بە منایە و لە social media عیلاقەی لەگەڵ ئافرەتی کەیا هەیە بۆیە ئێستا هۆکارێکی زۆر زۆر زەقە و زۆر case ی واشمان لایە لە دادگاکە case هەبووە کە هاتووە بۆ لامان بە خۆشەویستی زەواجیان کردووە من دایمە ئەوە ئەڵێم ئەگەر بە خۆشەویستی خۆشەویستێکی زۆر بێ و عیلاقەی لەگەڵ تۆیا هەبوو بێ بۆ ماوەی 4 5 ساڵ دڵنیا بە کە لە دوای تۆشەوە توانێت هەمان شت لەگە پیاوێکی کەیا بکە یان ئەم پیاوە لەگەڵ ئافرەتێکی کەیای بکە. بۆیە ئەوە بوو ئەیوت من خێزانم بە خۆشەویستی بووە خێزانم هەرچێکی ویستۆ بۆم کردووە هەرچێک بووە کەچی خیانەتی لێ کردو لەگە یەک پیاویشانە لەگەڵ چەند پیاوێکە ئەوە ڕاستەکەی case ێکی سیر بکە تۆ پیاوێک هەموو شتێکت بۆ بکە هەموو شتێک پێ بەخشێت تۆ لە بەرامبەرە وای بەرامبەر بکەیت. account ی fake ی دروست کردووە. قسەی لەگەڵ مێردەکەیا کردووە سەوتی خۆی گۆڕیوە ڕەسمی نەشیاوی بۆ مێردەکەی ناردووە تا بێزار بێت. ئەخلاقێ عادەتێکی هەیە جۆرە ڕەوشتێکی هەیە شتەکەی زۆر بوو لەبەرچاوی نابێت بۆ نمونە خوشکان کانتۆرەکە ئەکەنەوە 50 قاتی تیاڵێ بە قورعان هیچم پێ چی کردووە. هاوڕێم هەبوو ئاوا بۆ نمونە ئەو ئاگەری لەسەر بووە.